دوای ئەوی وەزارەتی سامانە سروشتیەکانی حکومەتی هەرێمی کوردستان دوایین راپۆرتی خۆی لەسەر هەناردەکردن و فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بڵاو کردەوە بۆ جێگەی ڕەخنەی ژمارەیەکی زۆر لە شارەزایان و پسپۆڕانی نەوت لە هەرێمی کوردستان. شارەزایەکی و بوارش دەڵێت یەکەم راپۆرتی وەزارەتی سامانە سروشتیەکان کە لە ساڵی 2013 دەرچوو نزیکەی 36 لاپەڕە بوو، بەڵام دوایین راپۆرتی ئەو وەزارەتە کە پێش چەند ڕۆژێک دەرچوو تەنها یەک لاپەڕە بوو. ئەمەش ئەوە دەگەیەنێ کە وەزارەتی سامانە سروشتیەکان تەواوی وردەکاریەکانی فرۆشتن و دەرهێنانی نەوتی بڵاو نەکردووەتەوە. جیاوازەیەکی یەکجار زۆر لە نێوان راپۆرتەکانی سەرەتا و راپۆرتەکانی ئەو ساڵانەی وەزارەتی سامانە سروشتیەکان هەیە. جیاوازەکە لەوەدایە کە لە سەرەتادا وەزارەتی سامانە سروشتیەکان تەنها راپۆرتی لەبارەی چالاکیەکانی نەوت و گاز بڵاو دەکردەوە بەبێ ئاماژەدان بە داهاتی نەوت. بەڵام لە راپۆرتەکانی ئێستای وەزارەتە ئیشکالەتێکی دیکەمان هەیە. وەزارەت تەنها بە کورتی ئاماژە بە داهاتەکانی نەوت دەدا بەبێ ئاماژەدان بە چالاکیەکانی نەوت. ئیشکالیەت لە راپۆرتەکانی وەزارەت سامانە سروشتیەکان ئەوەیە کە پێویست دەکات وەزارەتی سامانە سروشتیەکان راپۆرتی گشتگیری مانگانە لەبارەی کۆی چالاکیەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستاندا بڵاو بکاتەوە. ئەندامێکی پێشووی پەرلەمانی کوردستانش دەڵێت پێویستە وەزارەتی سامانە سروشتیەکان بەردە هەموو شتێک شەفاف بێت لە دەرهێنان و هەناردەکردن و فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان. ئەوەش دەڵێت راپۆرتەکانی وەزارەتی سامانە سروشتیەکان جێگەی متمانەی خەڵکی شارەزا و پسپۆڕ نییە، بۆیە وەزارەت هەر راپۆرتێک بڵاو بکاتەوە نابێتە جێگەی متمانەی کۆمەڵانی خەڵکی کوردستان. وەزارەتی سامانە سروشتیەکان ڕاستە کۆمەڵێک ژمارە بڵاو دەکاتەوە، بەڵام ئێمە نازانین ئەو ژمارانە تا چەند ڕاست و دروستن. چە بۆیە ناکرێ وەکو ئەوەیە وەربگیرێک ئەوە باڵێن ینی بەشێک بێ لە پرۆسی چاکردنی شەفافیەت و ئەمشتانە یاخود چاکسازیێوانە. بۆیە ینی گرنگ ئەوەیە تۆ ژمارەیەک بڵاو دەکەوێت ئەو ژمارەی حەقیقی بێ. لە راپۆرتەکەی وەزارەتی سامانە سروشتیەکاندا زیاتر لە 75 ملیۆن دۆلاری بۆ حەقدەستی کۆمپانیەکان تەرخان کردووە کە وەشبووەتە جێگەی ڕەخنەی شارەزایان، چونکە وەزارەت ناوی ئەو کۆمپانیای ئاشکرا نەکردووە کە ئەو بڕەپاری بۆ تەرخان کردوون. هەر بۆیە داوا لە وەزارەتی سامانە سروشتیەکان دەکرێت ورتر و گشتگیرتر راپۆرتەکانی بڵاو بکاتەوە. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.